سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێن باس دەکەین باسی کەرتی دووەم دەکەین لە بەندی چوارەم. کەرتی دووەم لە بەندی چوارەم باس دەکاتن باسی دابەشبوونی خانە دەکات. با بێ بزانین ئایا خانە بۆ دابەش دەبێتن تاوەکو چ بیتن تاوەکو زیاد بیتن عەدەدیان زیاد بیتن هەروەها پارێزگاری لە چ بکاتن لە بۆماوەکەی خۆی بکاتن. پرسیارێک دێتە پێشمان قوتابیان ئایا خانەی نوێ چۆن پەیدا دەبێت واتە خانەیەکی کۆن چۆن دەبێتە هۆی پەیدابوونی خانەی نوێ؟ دەڵێن خانەی نوێ لە خانەی پێش خۆیەوە پەیدا دەبێت. ئەگەر لە بیرتان بێ ئەمە لە بەندی سێ باسمان کرد گۆتمان سێ بیردۆزی خانە هەیە. یەکێک لە بیردۆزەکانی خانە چی دەگۆت؟ دەیگۆت هەموو خانەیەکی نوێ لە خانەی پێشە خۆی پەیدا دەبێت. کەواتە دەڵێن چی؟ خانەی نوێ چۆن پەیدا دەبێت؟ واتە کوو؟ دامان نا ئەمە خانەیەکە باشە دەبێت کاتێکەوە دابەش دەبێتن دەبێتە هۆی پەیدابوونی چی؟ دەبێتە هۆی دوو پەیدابوونی خانەی نوێ واتە خانە کۆنەکە دابەش دەبێتن دەبێتە پەیدابوون چی؟ دوو خانەی نوێ کەواتە خانەی نوێ چۆن پەیدا دەبێتن؟ خانەی نوێ پەیدا دەبێتن لە خانەی پێش خۆیانەوە باشە واتە لە خانەی پێشە خۆی پەیدا دەبێتن بە چ؟ بە کرداری دابەش بوون. بە چ کردارێک؟ بە کرداری دابەش بوون. تەبعەن تێبینیەکمان هەیە دەلێن کرداری دابەش بوونی خانە باشە کرداری دابەش بوونی خانە جیاوازە لە زیندەوەری خانەی ناوک سەرەتایی و هەروەها زیندەوەرێک بی کەوا چ بیتن ناوک ڕاستەقینە بێت. تێبینیەکمان هەیە دەڵێن دابەش بوونی خانە فەرقی هەیە جیاوازە لە چێ؟ لەو زیندەوەرانەی کەوا ناوک سەرەتایین وەک لە چی؟ وەک لەو زیندەوەرانەی کەوا چنە ناوک ڕاستەقینە کە ئێستا باس دەکەین بزانین جیاوازیەکەی لە چدایە بۆ زیندەوەرە ناوک سەرەتاییەکان سادەنە واتە دابەشبوونی خانەیان تێدا چیە سادەیە ساکارە بەڵام زیندەوەرە ناوک ڕاستەقینەکان چۆنە کەمێک ئاڵۆزترە و هەروەها هەر قۆناخێک لەگەڵ قۆناخێکی دیکە چیە جیاواز دەبێتن با بێین دەست پێ بکەین قوتابیان یەکەم جار دا باس دەکەین باسی دابەشبوونی خانە دەکەین لە چ لە زیندەوەرێکی ناوک سەرەتایی وەکو چی وەکو بەکتریا کاتی خۆی باسمان کرد گوتمان بەکتریا نمونەیە لە بۆ چێ لە بۆ ئەو زیندەوەرانەی کەوا چنە ناوک سەرەتایین بە چ ڕێگەیەک زیاد دەبێتن زیندەوەرە ناوک سەرەتایەکان بە چ ڕێگەیەک دابەش دەبێتە خانەکە دەڵێ بە ڕێگایەک کەوا پێی دەڵێن چ ڕێگای دوو کەربوون واتە بە ڕێگای دوو کەربوون سەبیتن ئەو زیندەوەرە ناوک سەرەتای یاخود خانەی ناوک سەرەتای چی لێ دێتن دابەش دەبێتن دە با بێن بزانین ئایا دوو کەربوون یعنی چی واتای چی دوو کەربوون دەڵێن بریتیە لە دابەشبوونی خانە خانەی چ ناوک سەرەتایی ئاگاتان لەو نوختەی بیتن دابەشبوونی خانەیە ئی چی ئی ناوک سەرەتایی بۆچی بۆ دوو خانەی نوێ واتە دوو خانەی نوێ پەیدا دەبێتن باشە تەبعەن هەنگاوەکانی دووکەربوون تەبعەن سێ هەنگاوی یەک لە دوای یەک لە خۆ دەگرتن ئەگەر لە پرسیار لۆت هاتەوە هەنگاوەکانی کرداری دووکەربوون بنووسە لە زیندەوەرێکی ناو سەرەتایی تەبعەن سێ هەنگاوە ئەگەر بێت و تەمەشای ئەو وێنەیە بکەین قوتابیان ئەوە هەنگاوی یەکەمە باشە ئەوە هەنگاوی دووەمە ئەوەشیان هەنگاوی سێمە لە هەنگاوی یەکەم بزانین چی دەبیتن قوتابیان ئەوە دامانە بەکتریایەکە باشە زیندەوەرێکی ناوک سەرەتاییە باشە کاتێک کەوا دەیەوێت زۆر بیتن واتە دابەش بیتن بە چ ڕێگایەک دابەش دەبێت بە ڕێگای دووکەر بوون بە چ ڕێگای بە ڕێگای دووکەر بوون لە هەنگاوی یەکەمدا قوتابیان چ دەبیتن لە هەنگاوی یەکەمدا ئەو کرۆمۆسۆمەی کەوا نووسراوە بە لایەکی پەردەی خانە باشە زانا نووسراوە بەچی بە لایەکی پەردەی خانە دەست دەکات بە چی؟ بە لەبەرگرتنەوەی خۆی، واتە خۆی لەبەرگرتنەوەی خۆی ئەنجام دەداتن. باشە ئەوە بە نسبەت چ؟ بە نسبەت ئەمەیان. ئەگەر بێت و باس بکەین باسی هەنگاوەکانی کرداری دووکەربوون کە گوتمان سێ هەنگاوی یەک لە دوای یەکە، ئەوەیان هەنگاوی یەکەمە، ئەوەیان هەنگاوی دووەمە، ئەمەشیان چییە؟ هەنگاوی سێیەمە. لە هەنگاوی یەکەمدا قوتابیان ئەو کرۆمۆسۆمەی کەوا نووساوە، ئەو DNA کەوا نووساوە بە شێوەیەکی چییە؟ بە شێوەیەکی ئەڵقەییە، بە لایەکی پەردەی خانەوە نووساوە، دەبینین چی لێ دێتن؟ دەست دەکات بە لەبەرگرتنەوەی خۆی، واتە ئینساخکردنی خۆی، واخود یاخود دووهێندبوونی خۆی. باشە ئەمە هەنگاوی یەکەم، کەواتە لە هەنگاوی یەکەمدا چی لێ دێت؟ کرۆمۆسۆمەکە چی لێ دێتن؟ دووهێند دەبێت یاخود خۆی چی لێ دەکاتن؟ لەبەرگرتنەوەی خۆی ئەنجام دەداتن. باشە بۆ چەند؟ بۆ دوو کرۆمۆسۆمی وەکو یەک. هەر یەکەیان دەنووسێ بە چی؟ بە لایەکی پەردەی خانە. ئەمە یەک. دووەم هەنگاو. لە هەنگاوی دووەمدا دەبینی حەجمی چی؟ حەجمی خانەکە دەبێتە چی؟ دەبێتە دوو ئەوەندەی چی؟ خانە بنەڕەتیەکە واتە قەبارەی خانەکە چی لێ دێتن زیاد دەبێت لە هەنگاوی دووەمدا کەواتە لە هەنگاوی دووەمدا چی ڕووداتن حەجمی خانەکە زیاد دەبێتن واتە قەبارەی خانەکە دەبێتن دوو ئەوەندەی قەبارەی بنەڕە خانە بنەڕەتیەکە ئەوەش هەنگاوی دووەم. هەنگاوی سێیەم و کۆتایی، خانەکە دەست دەکات بە چی؟ بە دابەشبوون. کەواتە لە کۆتاییەکەدا چ پەیدا بوو؟ دوو خانە نوێ پەیدا بوون کەوا بە ڕێگای چی؟ بە ڕێگای دوو کەر بوون کە تیایدا لێکانە دیواری خانە دروست دەبێتن و چی دەبێتن؟ دوو خانەکە دەبێتە دوو کەرت، ئەمەش پێ دەڵێن چی؟ هەنگاوەکانی دوو کەرت بوون. کەواتە ئەو کڕۆمۆسۆمەی کە بەلایەکی ناوەی پەردەی خانەکەوە نووسایە دەست دەکات بە چی؟ بە لەبەرگرتنەوەی خۆی، واتە دووهێن بوون، دوو کڕۆمۆسۆمی وەکو یەک پەیدا دەبن، دوو کڕۆمۆسۆمی وەکو یەک پەیدا دەبن و هەریەکەیان بەلایەکی ناوەی پەردەی خانەکەوە دەنووسێتن، لە هەنگاوی دووەمدا خانەکە لە گەشەکردندا بەردەوام دەبێتن و تاوەکو حەجمی خانەکە هەتاوەکو قەبارەی خانەکە دەگاتە دوو ئەوەندەی قەبارەی بنەڕەتی خۆی و هەنگاوی سێیەم و کۆتایی هەنگاوی سێیەم و کۆتایی دیواری خانە لە نێوانیاندا دروست دەبێتن و و خانەکە دەبێتە چی؟ دەبێتە دوو بەش هەریەکەیان چی تێدایە؟ دوو هەریەکەیان کرۆمۆسۆمێکی تایبەت بە خۆی تێدایە. ئەوە چ بوو؟ ئەوە دابەشبوونی خانە لە چێ؟ لە زیندەوەرە ناوک سەرەتایەکان نمونە وەکو چی؟ وەکو بەکتریا. گوتمان بە چ ڕێگایەک زۆر دەبێت؟ بە ڕێگای دوو کەرت واتە یەک ڕێگای هەیە. بەڵام ئەگەر بێت و باس بکەین ئەو جارە دابەشبوونی خانە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکان باس بکەین بزانین ئایا چۆنە؟ دەبین ئایا لە خانەی ناو ڕاستەقینەکان چەند جۆرە دابەشبوونی خانە هەیە؟ بیان ژمێرە. پرسیارێک لۆ دێتە پێش، ئایا ئەگەر بێت و داماننا زیندەوەرێک بیت ناوک ڕاستەقینە بێت، نەوەکو ناوک سەرەتای بێت، بەڵکو چ بیت ناوک ڕاستەقینە بێت، ئایا چەند جۆر لە دابەشبوونی خانەی هەیە؟ بێگومان دوو جۆریان هەیە. باشە دوو جۆرە دابەشبوون هەیە. دەبێت لە خانە ناوە ڕاستەقینەکان دوو جۆرە دابەشبوونی خانە هەیە کە ئێستا یەک یەک باسیان دەکەین. بەڵام لە زیندەوەری ناوک سەرەتایی گوتمان چ هەیە؟ یەک نەوعی هەیە، یەک هەنگاوی هەیە، ئەویش یعنی یەک جۆری هەیە، ئەویش چ بوو؟ دووکەرت بوون بوو. بەڵام کاتێک باسی چ دەکەین؟ زیندەوەرێکی ناوک ڕاستەقینە دەکەین، دەبێن بە دوو ڕێگا، واتە بە دوو جۆر چ دەکەن؟ خانەکان دابەش دەبن. یەکەکیان پێی دەبێن چ؟ دابەشبوونی ئاسایی. باشە ئەوەیان کەوا پێی دەبێن چی؟ دابەشبوونی ئاسایی. باشە ئەوەیان کەوا ناوەشکەشی دەتوانین پێی بڵێن چی دەست و دابەش بوو یاخود بە ئینگلیزی پێی دەڵێن mitosis ئەوەی دووەمیشان دەڵێن چی کەمە دابەش بوون باشە بە ڕێگەی چی دووەمیان کەوا پێی دەڵێن چی کەمە دابەش بوون یاخود بە ئینگلیزەکەی پێی دەڵێن چی meiosis باشە تەبعەن دابەشبوونی ئاسای لەگە کەمە دابەش بوو ئێستا یەک یەک باسیان دەکەین و هەنگاوەکانیش باس دەکەین تەبعەن دابەشبوونی ئاسای یاخود دەست بۆ دابەشبوونی ئاسای دەبێت لەم دابەشبوونەدا واتە لە دابەشبوونی ئاسایدا خانەی نوێ پەیدا دەبن تەبعەن لە هەردوو دابەشبووندا خانەی نوێ پەیدا دەبن بەڵام ئەمەیان جیاوازە لەگەمەی بزانین جیاوازەکەی چییە خانەی نوێ پەیدا دەبن بۆ ماوە مادەکەیان بە تەواوەتی وەکو چ وایە وەکو بۆ ماوە مادەی خانە بنەڕەتەکە وایە مەبەستی چییە بۆ نمونە خانەیەکمان هەیە 46 کرۆمۆسۆمی تێدایە ئەو خانە نوێیانە کەوا پەیدا دەبن هەر 46 کرۆمۆسۆمی تێدایە وەکو چی؟ وەکو لەشە خانەکان باشە واتە ژمارەی کرۆمۆسۆمەکان کەم نابێت دەبە هەندێک دەبێن چی بۆ ماوە مادەکەیان هەمان هەمان چی هەمان ئەو بۆ ماوە مادەی تێدایە کەوا لە چیدا هەیە لە خانە بنەڕەتیەکەدا هەیە واتە دایکە خانەکە چەند کرۆمۆسۆمی تێدا بوو خانە نوێیەکەش هەمان ژمارەی کرۆمۆسۆمی تێدایە بۆ نمونە داماننا ئەمە خانەیەکە باشە 46 کرۆمۆسۆمی تێدایە کاتێکەوە دەبێتە دوو خانە واتە دابش دەبێت دەبێتە چی دوو خانەی نوێ ئەوەشیان عینە 46 ئەوەشیان چەند 46 کەواتە دەبێت دایکە خانەکە چەند کرۆمۆسۆمی تێدا بێت، خانە نوێکانیش هەمان ژمارەی کرۆمۆسۆمی تێدایە. بەڵام ئەگەر بێت و باسی کەمە دابەشبوون کەین ناوەکەی لە خۆی دیارە دەبێت کەم واتە کەم دەبێتەوە. کەمە دابەشبوون واتە چ؟ واتە ژمارەی کرۆمۆسۆمەکان کەم دەبێتەوە بۆچی؟ بۆ نیوە. کەواتە ئەو دابەشبوونەی دەبێتە هۆی چی؟ کەمبوونەوەی چی؟ ژمارەی کرۆمۆسۆمەکان لە خانە نوێیەکان. باشە لەو خانە نوێیانەی کەوا پەیدا دەبن ئەویش چییە؟ دەبێت نیوەی خانەی بنەڕەتیەکان یانی کو مامۆستا؟ بۆ نمونە ئەمە 46 کرۆمۆسۆمە باشە کاتێک دەبێتە خانەی نوێ پەیدا دەبێتن ها دەبێتە چی؟ دەبێتە 23 بە 23 لۆ چونکە دەبێن چی کەمە دابەش بوو واتە کەم دەبێتەوە نمونەش وەک چی کە دوایە دێن باس دەکەین وەکو خانە توخمیەکان ئەمەیان وەکو خانە لەشەکان ئەمەشیان وەکو چی وەکو خانە توخمیەکان مەبەستمان چی خانە توخمیەکان وەکو تۆ لە پیاو هێلکە لە ئافرەت باشە بابەتەکمان هەیە قوتابیان ئەگەر بێت و باس بکەین ئەوی چیە باسی cell cycle دەکەین یاخود پێی دەڵێن چی سوڕی خانە دەبا بێن بزانین ئایا سوڕی خانە چییە واتە خانەیە کاتێکەوە دەست دەکات بە دابەشبوون بە چەند هەنگاودا تێپەڕ دەبێتن هەر خانەیە کاتێکەوە دەست بکات بە دابەشبوون بەچی بە دوو قۆناغ تێپەڕ دەبێتن بە چەند قۆناغ تێپەڕ دەبێت بە دوو قۆناغ تێپەڕ دەبێت قۆناغێکیان قوتابیان پێی دەڵێن چی پێی دەڵێن دابەشبوونی خانە کە ئێستا دێن باس دەکەین قۆناخشیان هەیە پێی دەڵێن چ نێوانە قۆناغ ئێستا دێن باسیان دەکەین دەبا بێن بزانین ئایا سوڕی خانە چییە ئەو قۆناغانە دەگرێتەوە کە مەبەستمان دوو قۆناغ قۆناغان چ چ بوون دابەشبوونی خانە نێوانە قۆناغ ئەو قۆناغان دەگرێتەوە کە خانە لە ماوەی چی لە ماوەی ژیانیدا پێدا تێپەڕ دەبێت باشە قوتابیان با بێن باس بکەین ئەگەر بیکەینە پرسیار قۆناغەکانی سوڕی خانە ئەگەر بێت و بنووسین دەبێن دوو قۆناغی هەیە قوتابیان چەند قۆناغی هەیە دوو قۆناغی هەیە یەکیان پێ دەبێن چی دابەشبوونی خانە ئەوی کە پێ دەبێن چی نێوانە قۆناغ کەواتە گەر ئیمتحانی دوو تاتەوە سوڕی خانە لە چەند قۆناغ پێک دێتن دەێن لە دوو قۆناغ پێک هاتووە قۆناغێکیان پێ دەبێن چی دابەشبوونی خانە واتە خانەکە دابەش دەبێتن قۆناغێکیان پێ دەبێن چی پێ دەبێن نێوانە قۆناغ باشە با بێن بزانین ئایا دابەشبوونی خانە چ لە خۆ دەگرێت تەبعا ئەویش دوو هەنگاو لە خۆ دەگرێتن دابەشبوونی خانە پێک دێتن لە دوو هەنگاو ئەلف با باشە دابەشبوونی خانە پێ دەبێت چی دابەشبوونی ناوک واتە دەبی ناوکە دابەش بیتن کەوا بە M یش هێما دەکرێتن دووەمیشان دابەشبوونی چی سایتۆپلازم ئیعادەی دەکەمەوە قوتابیان دەڵێن دابەشبوونی خانە چییە پێک هاتووە لە چی لە دوو هەنگاو هەنگاوەشان پێ دەبێن چی دابەشبوونی ناوک هەنگاوەشان پێ دەبێن چی پێ دەبێن دابەشبوونی سایتۆپلازم ئەگەر بێت و بیکەینە سی قوتابیان ئەگەر بێت و ئەم سوڕی خانە بکەینە وێنەیەک یاخود بیکەینە بازنەیەک بزانین ئایا چی لێ دێتە ئەمە گوتمان چی گوتمان گوتمان سوڕی خانە لە چ پێک هاتووە؟ لە دوو هەنگاو پێک دێتن باشە واتە لە دوو قۆناغ پێک هاتووە یەکیان پێی دەبێن چی پێی دەبێن دا بەش بوونی خانە ئەوی کەش پێی دەبێن چی نێوانە نێوانە چی نێوانە قۆناغ باشە نێوانە قۆناغ تەبعەن دابەشبوونی خانەش قوتابیان وتمان ئەویش پێک هاتووە لە چی لە دوو هەنگاو یەکیان پێ دەبێن چی پێ دەبێن دابەشبوونی دابەشبوونی چی دابەشبوونی ناوک بە M هێما دەکرێتن ئەوی کەش پێ دەبێن چی پێ دەبێن دابەشبوونی دابەشبوونی چی؟ دابەشبوونی سایتۆ پلازم باشە بەڵام ئەگەر بێت و باسی چ بکەین باسی نێوانە قۆناغ بکەین ئەو یان لە سێ بەش پێکاتی قوتابیان لە سێ بەش پێک دێتن باشە کەوا چ چی ئێستا دێن باز دەکەین ها یەکیان پێ دەڵێن چی G1 واتە قۆناخی گەشەی یەکەم یەکیان پێ دەڵێن S کەوا لە synthesis هاتیە واتە لەبەرگرتنەوە یاخود دروستبوونی کرۆمۆسۆمەکان ئەوی کەش پێ دەڵێن چی G2 باشە ئەوە بەنسبەت چی بەنسبەت ئەوە ئەگەر بیکەینە بازنەیە قوتابیان کو ئەوەی دەکەین ڕسم دەکەین تەمەشاکە قوتابیان باشە ئێ دامان نا ئەمە ناو لێدنێن چی ناو لێدنێن دابەشبوونی سایتۆ پلازم باشە ئەمەشە ناو لێدنێن چی دابەشبوونی ناوک واتە M باشە بە هەردووکیانمان گۆت چی؟ بە هەردووچیانمان گوتمان چی؟ دابەشبوونی دابەشبوونی خانە. کەواتە دابەشبوونی خانە چییە؟ پێک دێت لە دابەشبوونی سایتۆپلازم و دابەشبوونی ناوەک. ئەوەی کە کەوا دەمینێتەوە قوتابیان، ئەوەی کەوا دەمینێتەوە چییە؟ پێ دەبێن چی؟ G1 S G2 کەواتە ئەوەشیان پێ دەڵێن چی؟ نێوانە قۆناغکەوە ئەوها دەست پێ دەکاتن. کەواتە ئەوەندە هەر هەمووی هەمووی پێ دەڵێن چ؟ نێوانە قۆناغ. پێ دەڵێن چ؟ پێ دەڵێن نێوانە قۆناغ. کەواتە ئەو بەنسبەت چ؟ بەنسبەت سوڕی چی؟ سوڕی خانەمان باس کرد. کەواتە پێکهاتەی لە چی؟ لە دابەشبوونی سایتۆپلازم، قۆناغی M، کەوا بە هەردووکیان دەبێت چی؟ دابەشبوونی خانە. ئەوەی کەوا شینە، ئەوەی کەوا بە ڕەنگی شینە، دەبێن چییە؟ نێوانە قۆناغە کەوا لە چ پێکهاتە؟ لە سێ هەنگاو G one S G two. G one مەبەستمان چییە؟ قۆناغی گەشەی یەکەم، ئەوەی کە قۆناغی دروستبوونی DNA یە، ئەوی کەشان چییە؟ قۆناغی گەشەی دووەمە. با بێ یەکەم جار چ باس بکەین قوتابیان؟ باسی نێوانە قۆناغ بکەین، بزانین ئایا نێوانە قۆناغ چییە؟ درێژترین ماوەیە لە سوڕی چ؟ لە سوڕی ژیانی خانەدا. باشە ئەگەر بێت تەماشای ئەو وێنەیە بکەین دەبینی ئەوەی کەوا ڕەنگی سەوزەکەوە ئەوها لێکردیە ئەوە ڕەشانە ئەوە چییە؟ ئەگەر بێت ئەو سوڕی خانە بێتن خانە درێژترین کاتی لە چ درێژترین ماوەی لە چی بەسەر دەباتن لە نێوانە قۆناغ ئەویان بەشێکی کەمە ئەویان بەشێکی زۆرە کەواتە زۆرترین ماوە لە چی بەسەر دەباتن لە نێوانە قۆناغ. کەواتە گەر ئیمتحان لوت هاتووە خانە درێژترین کات یاخود درێژترین ماوە لە چیان قۆناغە؟ لە نێوانە قۆناغە. کەواتە درێژترین ماوەیە لە سوڕژیانی خانەدا بریتە لە چی؟ لە ماوەی نێوان چی؟ دوو دابەشبوونی خانە کە سێ قۆناغ لەخۆ دەگرێتن کە تازە باسمان کرد ها یەکەشیان پێمان گوت چی؟ G one واتە گەشەی یەکەم. باشە ئەوەیان G one ە. ئەوەی کە گوتمان دروست بوون synthesis واتە S. ئەوی کەشیان گەشەی دووەم واتە G two. باشە G یەکە بە وانەی growth دێ واتە گەشە. باشە قوتابیان تێبینی خانە زۆرترین ماوەی لە سوڕی ژیانی خۆیدا لە چێ لە نێوان قۆناغ بەسەر دەبات، نەوەکو لە ئیمتحان بۆت بێتەوە بیکاتە هەڵبژاردن یاخود بیکاتە ڕاستەوت یاخود بیکاتە بۆشایی. خانە زۆرترین ماوەی لە سوڕی ژیانیدا لە چێ لە نێوانە قۆناغە. نێوانە قۆناغ لە چەند هەنگاو پێک دێت؟ سێ هەنگاو. چیوە؟ G one S G two. ئەوەشمان زانی. با بێین باسی بکەین، باسی قۆناغەکانی نێوانە قۆناغ بکەین. تەبعەن گوتمان چییە؟ گوتمان سێ قۆناغ لە خۆ دەگریتن. باشە یەک لە دوای یەک پێک دێتن، واتە ناوی پێش و پاشی بکەین. G one دێ، S دێ، ئەوجە G two دێتن. تەبعەن ئەوەی یەکەمیان کەوا دەڵێن چییە؟ دەڵێن قۆناغی گەشەی یەکەم. قۆناغی چی؟ قۆناغی گەشەی یەکەم. کەواتە یەکەمیان چییە؟ قۆناغی گەشەی یەکەم و پێشی دەڵێن چی؟ G one. دەبێت ئەم قۆناغە کەی دەست پێ دەکاتن؟ ئەم قۆناغە ڕاستەوخۆ دوای دابەشبوونی خانە دێت. ڕاستەوخۆ دوای چ دێتن؟ دوای دابەشبوونی خانە دێ و خانە نوێیەکە قەبارەکەی چی دێتن؟ نیوەی قەبارەی دایکە خانەکەیە. باشە ڕاستەوخۆ دوای دابەشبوونی خانە دێ و خانە نوێیەکانیش قەبارەی نیوەی قەبارەی دایکە خانەکەیە. لەم قۆناخەدا خانە نوێیەکان گەشە دەکەن تا بگەن بە قەبارەی پێگەیشتن، هێمایەکەشی چییە؟ G one ە. بۆ نمونە دامانە ئەمە خانەیەکی بنەڕەتیە، کاتێکەوە دابەش دەبێتن دەبێتە چی؟ دەبێتە دوو خانەی نوێ. باشە ئەو دوو خانە نوێیان هێشتان بە تەواوەتی قەبارەیان گەورە نەبووە، نیوەی چییە؟ نیوەی قەبارەی دایکە خانەکەیە. بەڵام دەست دەکات بە چی؟ بە گەشەکردن. ئەم گەشەکردنە پێی دەڵێن چی؟ G one. کەواتە لەم قۆناخەدا خانە نوێیەکان چ دەکەن؟ گەشە دەکەن. چ دەکەن؟ گەشە دەکەن تا بگەن بە چی؟ تا بگەن بە قەبارەی دایکە خانەکە. تێگەیشتن؟ وە کێش دەست پێ دەکات؟ دەڵێن لە ڕاستەوخۆ دوای دابەشبوونی خانە، واتە خانەکە کاتێک دابەش دەبێتن دەبێتە دوو خانەی نوێ، ئەوجا قۆناخی چ دێتن؟ G one دێتن. ئەمە یەک. قۆناخی دووەم کەوا دەبێت دەبێن چی؟ قۆناخی دروستبوون. کەوا قۆناخی چییە؟ ئێستا کاتێکەوە قەبارەی خانەکە گەیشتە خانە قەبارەی دایکە خانەکە، ئەوجا دیسان خانە بەردەوام دەبێتن تاوەکو چ بیتن؟ تاوەکو زیاد بکەن بیتە چی؟ ببیتە خانەی نوێ. کو دەست پێ دەکا ئەو جارە؟ ها قوتابیان؟ بە S دەست پێ دەکاتن. کەواتە کاتێک خانەی قۆناخی G one تەواو دەبێتن، واتە قەبارەی خانەکە دەگاتە قەبارەی دایکە خانەکە، لەم قۆناخەدا چ DNA سەر لە نوێ چ دێتن دەست دەکات بە لەبەرگرتنەوە و دووهێن دەبێتن. لە پاشان قۆناغی چ دێتن G two دێتن قوتابیان، لە پاشان قۆناخی چ دێتن G two دێتن. لەم قۆناغەدا لە دوای DNA تەبعەن دێتن، واتە لە دوای قۆناغی S قۆناغی چ دێتن G ئەوە G two دێتن. لەم قۆناخەدا بزان چ دەبێتن، دەبێت خانەکان دەتوانن خۆیان ئامادە بکەن، خۆیان چ بکەن ئامادە بکەن بۆچی؟ بۆ دابەشبوونی چی؟ بۆ دابەشبوونی خانە و ئاسایش لەم قۆناخەدا چی G one بچێتە بارێکەوە کەوا پێی دەڵێن چی؟ پێی دەڵێن قۆناغی خامۆش، کەوا بە چ هێما دەکرێتن؟ بە G سفر. واتە ئاساییە G one بچێتە چی؟ لە هەندێک خانەدا G one بچێتە حاڵەتێکەوە پێی دەڵێن چ؟ قۆناغی خامۆش. بۆ نمونە وەکو چی؟ وەکو دەمارە خانەکان کە ئێستا دێن باسیان دەکەین. مەبەست لە قۆناخی خامۆش کەوا پێی دەڵێن G سفر، بریتیە لەو قۆناخەی کە تێیدا خانەکان گەشەی یەکەم تەواو دەکەن، باشە، بەڵام دەست ناکەن بە دووهێندبوونی DNA، واتە DNA دووهێند نابێتن و هەروەها خۆشیان بۆ دابەشبوونی خانە ئامادە ناکەن، واتە هیچ کە خانەکە دووهێند نابێت، زیاد نابێتن، باشە، واتە لە سوڕی خانەکە دێنە دەرەوە، بمەش دەبێت چ پێی دەڵێن قۆناخی خامۆش. نمونەیەک لۆ چی قۆناخی خامۆش وەکو چی؟ وەکو دەمارە خانەکان کاتێکەوە تەواو گەشە دەکەن و پێدەگەن چیتکە دروست نابن. نمونە دەمارە خانە تەواو گەشەکردوەکان لە ناوەندە چی؟ لە ناوەندە کۆئەندامی دەمار کەوا لە پۆلی 12 لە بەندی چوارەم دەخوێنن لە کاتی پێگەیشتنیاندا لە دابەشبووندا دەوەستن و هەرگیز دابەش نابن و مادەم دابەش نابن و ئەمە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن قۆناغی خامۆش واتە G سفر. با بێین باسی بکەین باسی دەست وە دابەشبوونی ئاسایی بکەین بزانین ئایا دەست وە دابەشبوونی ئاسایی یاخود پێی دەڵێن یەکسان چییە؟ بریتیە لە دابەشبوونی ناوک دەست وە دابەشبوونی ئاسایی چونکە وتمان ما خانەی ناوە ڕاستەقینەکان دوو جۆریان هەیە دوو جۆرە دابەشبوونیان هەیە دابەشبوونی ئاساییان هەیە و کەمە دابەشبوونیان هەیە. با بێین باس بکەین باسی دەست دابەشبوونی ئاسایی بکەین بزانین ئایا دەست دابەشبوونی ئاسایی چییە؟ بریتیە لە چی؟ لە دابەشبوونی ناوک. بزان خەتم لێدایە دابەشبوونی چییە؟ ناوکە. لە چی؟ لە کاتی دابەشبوونی خانەدا. لە چێش؟ مادەم دەست دابەشبوونە باس دەکەین باسی لەشە خانە دەکەین باس دەکەین باسی لەشە خانە دەکەین مامۆستا لەشە خانەکان چی بۆ نمونە خانەکانی پێست خانەکانی چاو ئەوانە پێیان دەبێن چی خانە یاخود خانە ماسولکەیەکان ئەوانە پێیان دەبێت چی خانە لەشەکان کەوا بە چەند قۆناغدا تێپەڕ دەبێتن بە چوار قۆناغدا تێپەڕ دەبێتن چەند قۆناغە چوار قۆناغ تێپەڕ دەبێتە قۆناغەکانی چوسنە یەکیان پێ دەبێت قۆناغی ئامادەی ئێستا بە وێنە نیشانتان دەم ئەوی کە پێ دەبێت قۆناغی چی ئامادەی یەکەمە دووەمیان قۆناغی کەمەرەی دێتن سێمیان قۆناغی جیابوونەوە چوارەمیشان قۆناغی چییە کۆتایی کەواتە دەست و دابەشبووی ئاسای چەند قۆناغ لە خۆ دەگرێتن چوار قۆناغی یەک لە دوای یەک ئەوی چییە قۆناغی ئامادەیە قۆناغی کەمەرەی قۆناغی جیابوونەوە قۆناغی کۆتایی کە لە ئەنجامدا چ پەیدا دەبێتن؟ دوو خانەی نوێ پەیدا دەبێتن کە ژمارەی کرۆمۆسۆمەکانیان نەگۆڕاوە، واتە هەمان ژمارەی کرۆمۆسۆمی دایکە خانەکەیە. بۆ نمونە گوتمان گەر 46 کرۆمۆسۆم بیتن ئەویشیان 46 کرۆمۆسۆم دەبێت، واتە کەم ناکاتن. با بێین باس بکەین باسی قۆناغەکان بکەین قوتابیان. یەکەم قۆناخی کچمان هەیە وتمان قۆناخی ئامادەییمان هەیە باشە لە قۆناخی ئامادەی کەوا پێی دەڵێن prophase لەم قۆناخە دەبزانین ئایا چی ڕووداتن لەم هەنگاوەدا یەکەم شت دەڵێن DNA بە توندی لور دەبێت واتە لە قۆناخی ئامادەیی DNA چی دێت بە توندی لور دەبێت هەتاوکو شێوەی بێتە چی شێوەی چیلکەیی تاوەکو بێتە چی بێتە شێوەی چیلکەیی کەوا پێی دەڵێن چی کرۆمۆسۆمە شێوە چیلکەییەکان، کەواتە لە هەنگاوی یەکەمدا بزانین ئایا لە قۆناخی ئامادەیی چی کەش ڕووداتن، دەبێت لەم قۆناخەدا ناوکۆکە و ناوکە بەرگ چیان لێ دێت شی دەبنەوە، کەواتە لە قۆناخی ئامادەیی چی لێ دێتن ناوکۆکە و ناوکە بەرگ شی دەبێتەوە و هەروەها ناوەندە تەن کەوا خاڵی تێ ڕەنگن ناوەندە تەن ئەوانە کەوا پێیان دەڵێن چی ناوەندە تەن قوتابیان ئەوانە پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن ناوەندە تەن. لەم قۆناخەدا ناوەندە ناوەندە تەنەکان دروست دەبن لە نزیک چی؟ لە نزیک ناوکدا. بەڵام لە خانەی ڕووەک و لە خانەی گیانەوەردا فەرقەکی هەیە ئەویش چییە؟ دەبێت هەر ناوەندە تەنێک لە خانەی گیانەوەردا لە خانەی چی؟ گیانەوەردا لە خانەی گیانەوەردا دوو تەنی چ شێوەی لوولەیی بچووکیان تێدا دەبێت کەوا پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن ناوەندۆکە بەڵام لە خانەی ڕووەکدا بێ ناوەندۆکەنە واتە یەک پارچەیە نابێت دوو بەش. ناوەندە تەنەکان لە خانە گیانەوەر و ڕووەکاندا بەرەو چێ بەرەو جەمسەرەکان دەجوڵێن واتە ئەوان لەسەر ئەم جەمسەر ئەوشیان لەسەر ئەم جەمسەرەیە و هەروەها لەگەڵیشدا چ دروست دەبێتن تاڵە تەشیلەیەکان دروست دەبن واتە وەکو شێوەی وەکو چ وایە وەکو داو وایە ئەم تەماشاکە قوتابیان ئەم دەجوانە دروست دەم کەوا پێ دەچیت تاڵە تەشیلەکان ئەوانە چنە ناوەندە تەنن باشە ئەوە بەنسبەت چی بەنسبەت ئەم ئەوەیە قۆناغەکە پێدن قۆناغی ئامادەی با بزانین ئایا لە قۆناغی دووەمدا کە گوتمە قۆناغی چێ قۆناغی کەمەوێت بزانین ئایا ئەو چی دەبێتن دەبێت لەم قۆناخەدا کرۆمۆسۆمەکان چییە ڕوخساریان لە قۆناغەکانی دیکە چییە ئاشکراتر دەبێت واتە دەتوانین بە مایکرۆسکۆپدا بیبینی کەواتە بە ئاسانی دەبینرێت بەهۆی چی بەهۆی مایکرۆسکۆپ یاخود پێی دەڵێن ڕۆشنە وردبین کەواتە گەر ئیمتیحانی بۆت هاتەوە کامە قۆناخە دەتوانین بە شێوەیەکی ئاشکرا و بە ئاساییدا بیبینین بەهۆی مایکرۆسکۆپەوە دەڵێین لە قۆناخی کەمەرەی تاڵە تەشیرەکان چ دەکەن کرۆمۆسۆمەکان چی لێ دەکەن بەرەو ناوەڕاستی خانەکە دەجوڵێنن هەروەها هەر کرۆمۆسۆمێک لە شوێنی خۆیدا دەچەسپێت و ئامادە بێت ئامادە دەبێت بۆچی بۆ جیابوونەوە کەواتە لەم قۆناخەدا تەماشا بکەن دەبینین کرۆمۆسۆمەکان لە چێنە لە ناوەڕاستی خانەکە واتە لە کەمەرەدا چ لێتن چەسپاو دەبێتن و دەتوانین بەهۆی مایکرۆسکۆپ بە ئاسانی بیبینی قۆناخی سێیەم کەوا پێی دەڵێن چی قۆناخی جیابوونەوە لەم قۆناخەدا بزانین ئایا چ دەبیتن دەبێت کرۆمۆسۆمەکان چیان لێ دێ لێک جودا دەبنەوە واتە چونکە کات خۆی باسمان کرد گوتمان هەر کرۆمۆسۆمێک لە چ پێکهاتیە لە دوو کرۆماتید پێک دێتن کەواتە قۆناخی جیابوونەوە چییە دەبێت لەم قۆناخەدا دوو کرۆماتیدی هەر کرۆمۆسۆمێک دوو کرۆماتیدی چی هەر کرۆمۆسۆمێک لە ناوەندە بەشیاندا لە یەکتر جیا دەبنەوە بەرەو چ دەچن جەمسەری پێچەوانەی یەکتر یانی چۆن بزانن تەمەشاکە قوتابیان ئەوە ناوەندە بەشە ئەوشان کرۆماتیدەکانە ئەوەشە ناوەندە بەشە ئەوشتە کرۆماتیدەکانە بە هەمان شلێرەش بە هەمان شێوە کەواتە چیا لێتن گوتمان دوو کرۆماتیدی هەر کرۆمۆسۆمێک یەکتر جیا دەبێتەوە بە پێچەوانەی یەکتر بەرەو جەمسەرەکان دەجوڵێن ئەمە پێی دەبێت چ قۆناغی جیابوونەوە قۆناغی چوارەم کە قۆناغی کۆتاییە بزانین ئایا لەم قۆناخەدا چی ڕووداتن دەبێن تاڵە تەشیرەکان چیان لێ دێن نامینێن واتە هەڵدەوەشێن لووت خواردنی کرۆمۆسۆمەکان چی لێ دێتن کەم دەبێتەوە کرۆمۆسۆمەکان دەگۆڕێن دەبنێتەوە چی دەبنە دەزووی کرۆماتین و دەتوانین بڵێین لەم قۆناخەدا پێچەوانەی قۆناغی ئامادەییە، ناوکۆکە و ناوکەبەرگ لە قۆناخی ئامادەیی نەدەما، لە قۆناخی کۆتای سەر لە نوێ ناوکۆکە و ناوکەبەرگ دروست دەبێتەوە. کۆتا شت باس دەکەین قوتابیان ئەویش چیە دابەشبوونی سایتۆپلازم. پاش ئەوەی کەوا کرۆمۆسۆمەکان تەواو دروست بوون و هەروەها ئێستا لە قۆناخی کۆتاییدا چی دەهات دوو خانە دروست دەبێتن بەس مایە بگاتە چی بەس ئەوەندە مایە ببێتە دوو خانەی نوێ دەڵێن دابەشبوونی سایتۆپلازم لە خانەی گیانەوەر چۆنە با بزانین ئایا لە خانەی ڕووەکدا چۆنە لە خانەیەک بیت ئەگەر داماننا چ بیتن گیانەوەر بیتن دەڵێن لە ناوەڕاستی خانەکەدا چی لێ دێتن تەماشای ئەم وێنەیە کەن دەبێن کرداری دابەشبوونی سایتۆپلازم لە خانەی گیانەوەردا هاتنەوەیەکی پەردەی چییە خانەکە دەست پێ دەکات واتە گرژبوون بەرەو چی ناوە ناوە لە ناوەڕاستی خانەکەدا ئەو ناوچەی کەوا دەچێتەوە یەک ناوەکی تایبەت هەیە پێ دەڵێن چی پێ دەڵێن کەندەکی شەق بوو پێ دەڵێن چی کەندەکی شەق بوو واتە لە خانە گیانەوەرەکان کەندەکی شەق بوو دروست دەبێتن بەڵام لە خانەی ڕۆکدا ئەم کەندەکە دروست نابێتن بزانین ئایا لەوێ چی ڕوودەدات. بەڵام دابەشبوونی سایتۆپلازم لە خانەی ڕۆکدا چۆنە؟ دەڵێن چی کڕدانەکانی دەزگای گۆرجی کە لە بەندی سێیەم باسمان کرد باشە؟ لە ناوەڕاستی خانەدا چی دەکەن؟ ڕیز دەبن، دابەش دەبن، لە ئەنجامدا چ دروست دەکەن؟ دیوارێک دروست دەکەن، ناوەشی تایبەت هەیە ئەم دیوارە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن خانە پەڕە. باشە کاتێ خانە پەڕە دروست دەبێتن، خانەکە بۆ دوو خانەی نوێ دابەش دەبێتن و هەر خانەیەشی نوێش چییە؟ نیوەی سایتۆپلازم و نیوەی ئەندامۆسکانی دایکە خانەکەی تێدایە. ئەوەی مایتۆە چەند پرسیارێکمان دروست کردیە بۆ نمونە ئەگەر لە هەڵبژاردن لۆت هاتووە لە دابەشبوونی ئاسایی ناوک و دابەشبوونی سایتۆپلازم چی دروست دەبێت؟ دوو خانەی لێکچوو ئەوە یەک، سەوزە پلاستید ئەوە دوو، دوو ناوک ئەوە سێ، دوو خانەی جیاواز چ دروست دەبێتن؟ دەڵێن دوو خانەی لێکچوو پەیدا دەبێتن. کەواتە وەڵامەکە چییە؟ دوو خانەی لێکچوو پەیدا دەبێت. پرسیارش کە گەر بکەین دابەشبوونی ئاسایی کردارێکە کە لە ڕێگەوە دوو هێندەبوونی ناوکە ترشی کەم ئۆکسجین ڕووداتن، دابەشبوونی سایتۆپلازمە، قەبارەی خانەکە گەورە دەبێت، دابەشبوونی ناوکی خانەکەیە، کامە هەوا؟ دال هەوا. کام لەمانە خوارەوە چی خانە پەڕە دروست دەکاتن لە سوڕەکەدا لە خانەی مرۆڤ نا چکە مرۆڤ چیە نەوعێکە لە گیانەوەر بە خانەی ناو سەرەتایی نەخر ئەویش چیە بەکتریا چ علاقەی بۆی نیە بەڵکو پەیوەندی بە چیە بە دووکەربوون جیم خانەی ڕوەک دار سەرجەم ئەوانەی پێشتر کامە هەوا جیم هەوا تەنها لە خانەی ڕوەکدا چ دروست دەبێتن خانە پەڕە دروست دەبێتن قوتابیان بەم شێوەیە کۆتاییمان بە بابەتی ئەمڕۆ هینا تا دەرسی ئایندە بە خواتان دەسپێرین هیوادارین هەمیشە سەرکەوتوو بن.